بەناوی خۆی بەخشندەی مهرەبان سڵاوتان لێبێت بەڕێزان شادومانین لە بەشی هەشتم لە بەرنامەی بیناکردنەوەی تاک پێتان دەگەینەوە. یەک شتی پخت بەبیر ئێوە و خۆمان دەینینەوە لەبەرەوەی ئەو بەرنمەیەمان تەکمیلە بە بەرنامەی ڕابردوو دەمانوێت کۆ و پوختەی زانیاری ئەو تەوەرانێکە بەدەستمان بووە لەم بەرنمەیەدا تەکمیلکەین بە بەشی هەفتم. ئێمە لە بەرنامەی ڕابردوو باسمان لە چاکسازی کرد ئایا ئینسان دەکرێت چاکسازی تێدا بکرێ و لە کوێی ئینساندا چاکسازی دەکرێت لە کاتێکدا ئینسان بەشێکی مسەیەرە بەشێکی مخەیەرە واتە لەو بەشەدا ئینسان بەرپرسیارەتی هەیە و لە ڕۆژی دواییدا مەسئولیت هەڵدەگرێ ئەوەیە کە بەشە مخەیەرەکەیە و لەوێدا لە کوێدا ئەو دۆمینە کامەیە کە ئێمە دەکرێت جەختی لێ بکەینەوە کە چاکسازی تێدا بکەین ئەویش مەودای نێوان عەقڵ و نەفسە و باسمان لەوە کرد ئینسان تەنها بە ڕێگەی یاسا ناتوانرێت چاکسازی تێدا بکرێت بەڵکو دەبێت پەیامێک بەرنمەیەک ئایدۆلۆژیایەک هەبێ کە کاریگەری لەسەر ناخی ئینسانەکان بکە ئینسانەکان لە ناخەوە بگۆڕی چاکساز بکە ئینجا ڕنگدانەوەی دەبێت لەسەر هەڵسوکەوتی ئینسانەکان و لەگەڵ ئەوەشدا باسمان لەو سێ پرسیارە کرد کە ئایا ئینسان لەکوێ هاتووە لە بەرنامەی ڕابردوودا وەڵامی ئەو پرسیارەمان وەرگرت بەڵام لە ئێستادا دەمانێت تەکمیلە بۆ بابەتە باس لەوە بکەین ئایا ئینسان بۆچی هاتۆتە سەر زەوی ئەرچی چییە و هەروەها ئەگەر ماوە دەرفەتمان بداتن دەمانێت باز لەوەش بکەین چارەنووسی ئینسان بەرەو کوێیە ئینسان بەرەو کوێ دەڕوە. مامۆستا زۆر بەخێر زۆر خۆشحاڵین سوپاس دەکەین ئامادە بوون لە بەرنامەکان. باشە مامۆستا دەمەوێت ڕێک بە پوختی باز لە پرسیاری دووەم بکەین ئایا ئینسان بۆچی هاتۆتە سەر زەوی؟ بەناوی خوای گەورە و میهرەبان. هۆی پرسیارێکی زۆر سادەیە بەڵام زۆر قورسە ینی گرنگە لە لای ئاین فەلسەفە زانست. ئاین بەوازحی وەڵامی ئەو پرسیارەی دایتەوە بەڵام کەمتر فەلسەفە و زانست ئەو وەڵامیان پێ حەزەکەم شتێکی برێم خەڵکەی زۆر واتی دەگا ئەو بەرهەمی ئێستایی فەلسەفە و زانست وازان بەرهەمی عەقلی ئینسانیە بەرهەمەکی ڕوت یعنی عەقلی نەخێر هیچ مەفاهیمێکی ئینسانی نییە ئەسڵەکی ئاینی نەبی. من لە مەوسوعەی جودی لەبارەی ئەو مادەی مافی مرۆڤ کە بە دوواداچوون دەکەی دەبینی هەمووی ئەسلی ئاینی هەیە هەندێکیان هەیە نەسە مادەی دووەمیان سێمە نەسەن کەلیمەیەکی عومەری کوڕی خەتابە یان نەسێکی دینیە یان نەسێکی تەوراتیە یان ئینجیلیە یان براهمیە یان حتا هرمسیە هرمسی کە کۆنترین یان حتا سابیعەی مەندائیەکانە لە کتێبی کەنزا ڕەبا هیچ دەقەچی نابینیەوە ئینتاجی ئینسان خۆی بی سەوڕەی فەڕەنسی دروشمەکەی و حڕیەت و مەسەلەن ئەوانەی مافی مرۆڤ دەبینی ڕێک ئەو پەیامە ئاینیەیە کە دەقەدیم و هاتم لەبە هەندێن هیچ شتێک نابینیەوە هیچ مەفاهیمێک نابینەوە ڕێگ و ڕیشێکی ئاینی نەبی. بۆ نمونە شتەشکە باس بکەین ئێستا درێن یەکەم یاسا حەموڕابیە یان پێشی ویشار مهمەیە درن لە وادی ڕافدین مە حەدێکی بەریتانی بە دوواداچوونی کرد دەبینی ئەویش ئینسان نییە ڕاستە دە جوان نووسرایە لەسەر دینگەک مثلا ئەوەدا یاسایە نووسرا یاسایەکانی شەر نییە زۆر عەدالەت بەڵام مادەم یاسایە و سەروەرە جوانە دەبینەوە زۆربەی زۆری لە شریعەتی حەزرەتی ئیبراهیم وەرگێ بۆ نمونە فەلسەفەی یۆنانی یان ئەوەی پێی دەگوترێت شریعەتی سۆلۆن یان ئەو مەدەنیەتی کە ئینسانیەت شانازی پێ دەکا جارێ تالیس موەسیسی فەلسەفەی یۆنانە مەشهورە تالیس وەکوری لەژێر کاریگەری دوو تەوەجوهدایە یەکیان هرمسی ئەویترشیان تەوراتی زۆر مەشهورە ئەوە هەردووچیان هرمسی تەبعاً ئاینی ئیدریس بووە لە یۆنان مەفاهیمی یۆنان زۆر زۆر دەگەڕێتەوە سەر ئەوەی تەورات دێت وەکوێت تەجدیدێک لەو مەفاهیمانە دەکاتن تەنانەت لە چەندین سەرچاوە نەک سەرچاوی
ئیسلامی ئەم لە شەمسەدین شارەزووری دیتم، لە ئیبن خەلدون دیتم، لە ئەلبەدء وەتاریخ دیتم، دوایی لە تۆماس مۆر ئەیش باسی عینی شت دەکا. دەرێ فیساگۆرس دەرسی لە لای حەزرەتی داود خوێندیە، ئەمپاقلێتس دەرسی لە لای حەزرەتی سلێمان خوێندیە، یعنی بەلای کەمی جاروەیە هەندێک حەکیم یعنی ئانێ تەبیب بووینە دەرێن دەرسیان لە لای لوقمان خوێندیە. لوقمان لە چێن دەرێدن؟ لوقمان لە ئەفەریقا بووە، مەسەڵەن ناوی لە قورئان هات. ئەوانە هەموو ئاشکراوی دەکەن کە بەشی زۆری مەفاهیمی ئینسان چ زانستی چ فەلسەفی ئەوەی هەرە دوورەکەشە، حتا ئەوانەی ملحید بەکارین، بۆ نمونە ئەوەی فەلسەفەی مارکسی بەکارین کە یەکجار زۆر دوورە لە ئاین، بەڵام کە دەچێت سەر چاوەکی، بۆ نمونە دیالکتیکی مارکسی لە هێگلی وەرگرتیە. هێگل تا ڕادەیەک ینی نارم زۆر لە کانت وەرەگرت، بڕۆ پێدا بڕۆ دەگاتە مستەلەتل ئەوەی بابرەی نەفی بەرامبەر و ئەوی پێی دەگوترێ ئەوەی سەر و تەبقەکەی سەروتر. زۆربەی زۆری دەستەوە لای ئیمامی غەزالی، دەستەوە لای مەفاهیمی دینی لە چی، بەڵام بە تێکشێواوە دێ، یعنی حتا باو مۆزوع ئەسلم ئەوی پێی دەگوترێ ئستۆرە کەوا دیارە خەیاڵی بی، نەخێر خەیاڵی نییە. چۆنە؟ یان پەیامێکی ئاینیە یان قەولێکی گەورەی فەیلسوفیەکە کە دێتە ناو وەسەتی شعبی، ئەو قەولە دەستکاریەکی لا ئیرادی بەسەردا دێ، وەکو ئستۆرەی لێ دێ. هەرچی ئستۆرەیە دەمەسا دەکەی نیوەی ئەسڵەکی هەیە، نیوەکەی تر ینی کۆمەڵگە عەوام کردیتە مەفاهیمی خۆی کە بەکاری دەینی دەبتا وەکو بڵێ خرافیات و ئستۆرە و ئەوانە. باش لەوە هەندێک مەبەستمە ئەوەیە زۆر باشە. ئەو پرسیارەی جەنابێت ئەگەر بیدەوێت دەست ئینسان وەڵامی نییە. بەس مامۆستا بەر لەوە با پرسیاریەوە بکەمەوە، مادام سەرچاوەی فەلسەفە کە تێگەیشتنی ئینسانە و زانستیش سەرچاوەکەی دەگەڕێتەوە سەر ئاینەکان، یعنی ئاینی یەکە و پێ سەردەمی خۆی با پێ سەردەمی. لەبەرچی هەندێک جار هەندێک لە پەیڕەوکارانی ئاینەکان دژ بە فەلسەفەن، وەک دەڵێ دوو سەنگەری جیاواز دەبن. لەبەرچی خۆی ئەسلی ئاین ئەوەی نییە، بۆ نمونە کام ئاین گوتم پەیڕەوکارانی ئاین زۆر جوانە، پەیڕەوکارن ئەوەکو بڵێ دین نییە، دیندار ڕەنگە بە بەشێک لە دینیش بزانین دینداری خۆی وا دزانی ئەگەر دژی زانست بی. خۆی مامۆستا زیاتر عەفوەن ڕقەکە زیاتر بەرامبەر فەلسەفەیە نەک زانست. ڕاستە. لە چێ دێ؟ لەوەی دێ ئاین سادە دەکرێتەوە، بۆ نمونە فقه دێجێی ئاین دەگرێتەوە. سەلەبەر چی؟ حتا لە تاریخی ئیسلامی عالەمی ئیسلامی لەبەر چی وەستا، عالەمی تریش پێشکەوتوو بوو. فقه گوتیە من بەس ئەوە دینە، ئەوەی ئەمن دەیکەن. فقهی ئەحوال شخصیش، بۆ نمونە مثلا ئەو ئاەتانەی کە تەفسیر کرایە لە فقه مجموعە ئاەتەکەن کە عیلاقەی بە ئەحوالی شخصی هەیە، ئەو نەچوو ئاەتەکانی علمی مثلا أولم يروا الذين كفروا أن السماوات والأرض كانت رتقا، تفسيري أو نزانية يعني نيكري نشوى بلايدا باسی دروستبوونی گردون و چۆنیەتی بەڕێوە چوونی و ئەوانەی زۆر کەواتە تێگەیشتنی ئینسانیان تەنها لە بوارە فقهیەکە کە پەیوەند بە ئەحوالی شخصیە کۆ کردوێتەوە، نەچونێت لایەنە عیلمیەکە خۆی قیچەکە اختصاسە. بەڵام مشکلەکە لەوەی دێ گوتی نابی باسی شتیت کە بکەن، بەس ئەوەندە دینە. لەوەی سراع دروست بووە، ئیتیهام دروست بووە، بوویتە مشکلە. ڕاستە خۆی فقهەکەش پێویستە، فەلسەفەی دینەکەش پێویستە، زانستەکەش پێویست بووە. شتێکی ئینسانیە، ڕەنگە لە لای فەلسەفەش بوو بیگوتی فقه میمونە. بۆ نمونە ئەو ململانەیە کە تەهافت الفەلاسفە تەهافت پێدا دەڕۆی، ئەوە بەشێکە لەو بابەتەی. یعنی گوتی فەلسەفە هەر میمون لە کات چێ لە قورئاندا زۆر بەوردی باسی کتاب والحکمە دەکە لە بۆ ئەنبیا، تەنانەت لە بۆ حەزرەتی لوقمان بەس باسی حکمە دەکا، کاتە حکمە لە هینایەتی ڕێزی کتاب کە لێ مەبەست بڵێ مەبەستی پێی فەلسەفەیە. هیچ گومانی فەلسەفە يعني حب
حكمة وكدري يعني حكمة لقى توراتي يعني بله هذا الله هو كتاب شيء آسماني كتاب نخير يعني للقرآن ده الحمد لله إسراء زمزور بإذا أنا إنجليش نورادك مرادفات نيها التوراة لا قرآن هاتو حكمة هاتو بجدا يعني الريح والرياح جدا إليك يعني تنانا الإنسان وبشر جدا للقرآن كما مفاهيمنا هاتيا أو مفاهيمنا هو تاني للقرآن زور غلطة يا مرزعي لغة عربية بكاتا مرزع بس القرآن ده القرآن بخوي مرزع بس هموان تناك أو يبكي مرزع ولا عربي وبتستوسر قوم منتنا ما بس ما ويا أو وايلي كريا أو تأثير وايلي كريا كا وتناظر برامبر زانستو فلسفة وأنا خرابي أو آثاره معه أجواش واي كردوا ك وكبر عالمي إسلامي يعني عالمي متدين ترديق لفلسفة دور كوتو كلا فلسفة دور دكتور لا علم دور دكتور كلا علم دور دكتور لا تكنولوجيا دور دكتور كلا تكنولوجيا دور دكتور لا حضارة دور دكتور لا أصل إنسان يكي كلا بويهاتيا تعميري أرز ليش دور دكتور إسخو عالمي إسلامي إستباشا برام بيشوتر أو أصول أساسية كخوي لبينا يهاتي كبرسياركي الزنابيش لو باريا بجينا دكيان أو استاش بين أريه عالمي غربي أو أصل الدينية باش ترجيب دكيان عالمي إسلامي عالمي غربي باش ترجيب أو تعميري أرز باش ليستعمركم فيه استعمركم فيها تمسا زور يعني أوا وكبري غاية ومقاصدي هناني إنسان على لنا صعبة بيجوا بسيننا وكروتشي ولا مكي هندي قربونوي بشر لمسلمان لمسائل فقهي هندا قربونه توا بيدوانيا أو بوبيته كاريوي كزور زار ببيته معي زرر بو وشوازق لدين لدان لدين به أو بابا تانية ما وصلنا نزاني شونا يعني فقه بديل دينية بهزنا عجي يعني فقه تيجيش نيكا هاي دري إصلاحات الدينية غلط الدين إصلاح ناكري لبري اليوم أكملت الدين كامل إصلاح لمفاهيم إصلاح لمفاهيم لا فقه لا تفسير لا عقيدة بيدا برو لا فكري إسلامي لا حرتي أو بس لنصوص ناكري زور باش ليك لهمي ذكري ما بس مويا ناكري إيه ما أصلا لوي رادي استزور غلط خورنجا إمام كان جوين أو مذهبي شافعي أو مذهبي جعفري أو مذهبي حنفي أو مذهبي أباظي أو مذهباني اللي بوتشا رأيك هايتي أتدبي مذهبي تو بس دين بي نبي أهم مذاهبه بآخر أو يقولتي اختلاف أمة الرحمة من شعر زانينا بالرأية رأيتي زور خفش لو باري اختصاصي مني بيوانيا أو تاو درزو بلام أو يبتي تيدين لبو ترى ديك اختلافي فكري قازاني ستير زاوي باسم كر ديالكتيك لوي دي أصلا اختلافي فكري باشا حركة بس بو برزستبو لبو اختلافي اجتماعي زور خرابة زور خرابة زور باشا ما مستباسي وقت قلت أو والله أو برسيارة دكري الآين بدريتوا رنجة فلسفة وزانست بوشة وازا والله بيانا به تواو تيجيش نكام زور باشا إما لوحي آسماني خوي برودقار كده فرميتن وما خلقت الجن والإنس إلا ليعبدون كواتا خلقي إنسان وجن بيكوا تاكشتك يشك لو أركاني أويك هردو كان أرشان أويك عبادات بك عبادات إخوة بمعنى فراوانكي دمي برسياري أو بكم ليرة عبادات ما بس بيتسيه ما مصدر چونك دوازار أركاكي دمي فراوان به إنزا برسياري اللي كشف دوازار حزا كم بيجوي بيمسروي برين أجد دين لتاريخ كومالجا يعني وحي لتاريخ كومالجا دي إنسان تسي بس إنسان لزياتي والسلام اللي كرداوي يكتري دهنزني وك حيوانات يعني هون تانية أو مفاهيم أنا إستدرس ولا علاقاتي دولي لا قوانيني دولي لا أو بيدقتري مفاهيمي إنساني لهاري كاري لا تعاون بيتعبرو أو هون تانية لبو إنسان درزوا دنا أو إنسان صاحبي أو نفسية عيني حيوانات صاحبي أو نفسية أو عقل فطرية هاتيا بلا ما عقل فطرية رنجا بينك رابي تقول أنانية لنفس زور بقى قوته لما هندي وحي شيء بيجوا مش حاجة أو زور تقول زارو إنسانك زور سليميشة
بەس نەفسی وای لێکردی ئەوەندە زاڵە قەرارێک دەردەکە وا دەزانی ڕاستە لەبە هەندێ وەکو برێ ئەوە چی مۆزوعی پێویستە وەکو برێ مەرجەعەتی پێویستە لە دەرەوەی نەفس و عەقڵی خۆی پێویستی پێیەتی کە ئەو قیاسبی نەک خۆی تاریخیش ئەو زۆر بابەتە زۆر دوور و درێژ مەبەستم ئەوەیە ئەگەر ئاین و ڕواحی نەبووە ئاینەکان بەگشتی ئینسان زۆر دڕندە دەبوو لەگەیەک کۆمەلگە هەر دروست نەدەبوو ئەوەی ئێستا دروست بووە هەوەنتە نییە باسیەکەی ئەجە دێنەوە سەر ئەوی جەنابەت بالفعل پرسیاری ئەوی ئینسان لە بۆ چە هاتووە وەڵامت دەست نەدەکەوت لە چوارچەوەی فەلسەفە و عیلم بەڵام لە ئاین وەڵامی دایتەوە ئەوەی باس کرد إلا ليعبدون وما خلقت الجن والإنس إلا ليعبدون طبعا إلا زۆر دو آيات ديك شيء ما مستمعنا بأماجة بوان تيجي ولقد بعثنا في كل أمة رسولا أن يعبدوا الله واجتنبوا الطاغوت أوي ديكش آياتك بشش دفرميتن هو أنشأكم من الأرض واستعمركم فيها زع أو صار آياتها بلى أو كواتا أرشي إنسان دياري ذاك زع بس بلام بودو شنيا فرم يعني ساعات أي تبي تقول تفسيري تجسيئي لبو قرآن يعني لبو دين أي تبي تقول التفسير الموضوعي تفسيري موضوعي تفسيري تجزئي بين آياتك رأيك درستك بلا مجموعك آية لسر بابتك هلويست درستك زور إذا أول هلويستي آين لساعتني إنسان بو كومالا آياتي درست بو بو درست بو عبادتها عبادت هي ولزانين سبحان الله الحمد لله طبعا باشا التزكية بس لأصل زور فرعون ترى بر أو آياتك يتكا أو ما لو تودك أو استعمركم فيه برپا كردني شارستانية يعني تعمير مصطلحي قرآن حضارتش مصطلحي أكاديمية كواتا لأصل دا هاتي عبادة كي بتشكو موضوع قريب هاتي نوعية عبادتك الأوية لا تاغوت دور كيو واجتنبوا الطاغوت أوش دي باسي بكينا وتسقرتوا دس بدات كريوة بكري وأنزامك أو دورتيا حضارة درس كردنا واستعمركم فيها زور بس لا آياتي يكن أما أو موضوعنا لبرهندي زور باسي قرآن دكين لنا حقوايا باسي إنجيل وتوراة وكتاب آسمانيا كاين تريش همو بكين ئاڤێستا بکەین مامۆستا هەر ئاماژەیەک هەیە باسی بکەن دەزانین لەبەر چی کەم زیاتر باسن خەڵکی ما شارەزایی بەوانە زیاتر هەیە دەنا زۆر تەبیعیە باسی هەمووان بکەین هەمووی ئاياتی خواییە هەرچیان هەیە دەستکاری کرایە واضح دیارە بەڵام حتا لە کتێبێک ئەگەر 5 ئاياتی تێدابی دەستکاری نەکرای با سەتی دەستکاری هەر باشەوە بەتایبەت لە ڕوانگە زانستیەکان ئێمە دەکرێت زۆر باش پرسیان پێ بەستن لە ئاياتی یەکەم کە باس کرد باسي جن وإنس دكا كانت بس أودو حضارتيان هي باقي مثلا باسي وما بث فيهما من دابة إلا آسمان هي الدابة من دب الأرض ونظم استوى هذا ليه كاتو بلقي لسروي كتنهاد جن وإنسان هي تن أو حضارت بالله رنجا فيروس وبكتيريا لو آسمان ما نازل بالله رنجا الدابات هو تاني الدابة بري والله من دب في الأرض رأيك اللغوية بالله يعني عشيرتك لكاتي خوي ويقولين أنا نابنا مرجع لبو كلمة تبي زور ورد بين لو بابتان باش دابة هي لا مصدر وصائقة من في السماوات ومن في معنى لا آسمان هي بس كأوي قاون حضارتها تنهاد جنو إنسا أو دوية أوانج أو تكليفية عند سر وإلاشا أدي عبادة الآقا من ليبي بس من كده هي تري لهم طاعتي خم لكن محقق لسيزني كطاعات كده بيحقق لسه مش تشي حبي طاعت أو معنى هي اشتيش الزوانا ده بيحمو أجا طاعتك بلام طاعت مكا عبادة مكا اللي بخد كيف خدتواني بس أجد لا شيء بنو لو بخد سويني حرناني بخو غادر لا يبقى ظلم لا يبقى دجنان بينا نعزم الرز لما في آفرت وهيج تشي مجرى أو دتواني بيكي طاعت نعبلا طاعت أويا آدمية هموشتك لسا أساسي أو آياتي طاغوت معناه هيك طاغوت تجاوز لا سنور رك أو سنوريك داندرا أجاو قانون شريعته وحيا طبيعته زاروية طبيعتي يارمتي دار لابد ياري كرني أو سنور
هەر تەجاوزە گەوجە تەجاوزە ئیجتیماعیە اقتصادیە سیاسیە پێدا بڕۆ مەسەلەی زوڵم ئەوە ئەساسەکەی بەڵێ کاتە دوورکەوتنەوە لە زوڵم ئەساسی هەموو ئەساسانە ینی حەزەکەم قسە چی بکەین خۆی ئاین ڕاستە ئاین هاتووە لە بۆی ئینسان فێرە هەموو شتێک بکە فێرە عەدالەتی بکە لەگە برای ئینسانەکەی بەڵام لە کۆتاییدا لایوی ئەوەندە بەو دەرزی گرنگ نییە یەک کافرە یەک مولحیدە پێی باشە جانی ئیش لە سەدەکە بەس نایلێت و شمشێری لەسەر برنکەی و قامچی لەسەر برنکەی وەرە دەبی ببێ دیندار دەبی ئەوەی نا ئەوەی هیچون هیواری پێویستە لەوەی لە یەک شتی دەرێ شمشێری بڕنکە لا عدوانە ئیلا عەلە ظەن لەوە ستەمکار کاتە غەزەوات و فتوحات و ئەنە لە بۆ دین پێویستی بۆ شتانە نییە بەڵام کاتە کە زوڵم هەیە لە منتیقەچی فتوحات و غەزەوات پاساوە لە بۆی بەس پاساو نییە لە بۆ ئەوی برێ بچین دینی بڵاو خوای گەورە هیچ پێویستی بۆی نییە سەدە جێ لا ئیکراه فی الدین یعنی ئەوەی زۆرە لەو بابەتەی یعنی تو ئیکراهی بکەی وەرە بە دین بە ئەوانەی ناوی لەبەر هەندێ هاتنی ئینسان یەک لەوانەشە کە شان بەشانی زڵم بە هیچ شێوەیەک ینی دەکرێت لەگە کافری هەستی دانیشتی لەگە مولحیدی لە مەجلیسی بەس لەگە زاڵمی بە هیچ نەوعەتی نایە کاتە دین کێشەی هەراتە وەستانی بۆ تاغوت بەڕستان دەیبەستنەوە زیاتر بەلایانی زوڵم بەلایانی باش زوڵم مامۆستا هێشتان وەڵامەکەم دەمەوێتم هێشتان باسی بکەین تقریبان ڕێژەشی باشمان هینایە بەڵام دەمەوێت شتێک بۆ بینەران ڕوون بکەمەوە بەڕێزان کە دەڵێن ئەرچی ئینسان لەسەر زەوی کەواتە ئینسان هەروەکو چۆن خوای پەروەردگار کە دەفەرمێت وما خەلەقت الجن والئینس إلا ليعبدون عیبادەت لەسەری ئەرکە واجبە کەواتە دوورکەوتنەوە لە زوڵمی زاڵمیش وەکو نوێژەکە واجبە ئەوەش ئەرکە شتێک نییە بە هەوەسی خۆمان بڵێن دەکرێت لێ دوورکەویەوە دەکرێت دوور نەکەویەوە وەستەعمەرەکم فیها و خاوەن ببێت بە خاوەنی شارستانیت ئەوەش ئەرچی ئینسانە کەواتە لی مەسئولەتی لەسەرە بەرپرسیارەتی لەسەر هەڵدەگری مامۆستا لێستەخلیفەنەکم فی الأرض ئەوەی کە ئینسان جێنشینی خوای پەروەردگارە لەسەر زەوی کەواتە دابێت لەو ئاسەدا بێت کە بەو ئەرکانە هەڵسێ ئەگەر بێت و هەموو ئەو ئەرکانە جێبەجێ نەکاتن ناتوانێت شارستانی تێک دروستکاتن لەسەر زەوی ئەو پێکەوەی کەەوە باست کرد کە ئاین کڕۆچیەوەیە کە پێکەوەی بێکەوە بەرجەستە دەکاتن بەشی دووەمی وەڵامەکەم مامۆستا بەس دەمەوێت ناوبڕێک وەربگرین اینجا بین تەکمیلەی ئاەتەکانی دیکە بکەین لە بابەتەکەم بەڕێزان ناوبڕێک وەردەگرین پاشان پێتان دەگەنەوە وما خلقت الجن والإنس إلا ليعبدون ما أريد منهم من رزق وما أريد أن يطعمون إن الله هو الرزاق ذو القوة المتين سڵاوتان لەبێت بەڕێزان زۆر باشە مامۆستا با بچینەوە سەر تەکمیلەی پرسیارەکەمان کەواتە عیبادەت واجتەنیبوا الطاغوت واستعمركم فيها اینجا لە سەروی هەموو شیانەوە ئێوە کە ئینسان لەیەستەخلیفەنەکم فی الأرض جێنشینی خوای پەروەردگارە باش ئێستا کەواتە مەسەلەی عیبادەت و مەسەلەی واجتەنیبوا الطاغوت هەروەکەوەی کە لە فەرمودەیەکی پێغەمبەر صلی الله علیه و سلم دا ئاماژە بۆ کراوە کە خوای پەروەردگار حکمی حاکمێکی کافر ئیدامە پێدەدا ئەگەر عەدالەتی هەبێ بەڵام ئەگەر عەدالەتی نەبێ ئەو دەستێتە بابەتی زوڵم کە لە کوردەواری دەڵێن پەتی زوڵم کورتە کەواتە لێرەدا عەدالەتەکە هەندێک جار بە پێش عیبادەتەکەش دەکەوێت کە دەچێتەوە سەر مەسەلەی واجتەنیبوا الطاغوت لەوە بامۆستا بە تەفاسیلی زیاتر کە دەرەی مەقاسیدی هاتنی ئینسان لەوەی بەرجەستە دەبی تا لەمن ئەو مناقەشەی زۆر کرا کاتی خۆی ئەرێ کافرێکی عادل یعنی ئینسانێکی بێدینی عادل باشتریان یەک بەدینە لە بۆ خۆی بەس زاڵمە ینی ساخ کراوە قاعدەکەیە قاعدەی ئیبن تاوس کەمتر ناوبانجی هەیە بەس فەقیهەکی گەورە بوو گەیشتە ئەو نەتیجەی کافر عادل خير من مسلم جائر تا کۆتایی هەت ئەمەزار قاعدە لە دوای مناقەشەیەکی زۆر قاعدە دروست دەبی ناتە قانون بەڵام دەبتا قاعدة أقل ابن تيمية قصيلة إن ملك تدوم بالعدل ولا تدوم يعني
یان لەوەی دەسەڵات لە لای کافری داوامی زیاتر دەبی نەک لە لای یعنی ئەوانە تاوە هیچ شکوکومان نییە ینی ئێستا ئیستقراریەتی عالەمی غەربی لە چاو ئیسترابات و نامشکلەی لە عالەمی ئیسلامی ئەوە کرا ئامارێکی زۆر عەجیب کرا ئەرێ لە عالەم لە چێندری شەریعەتی ئیسلام تەطبیق دەبی ڕۆحی شریعت 16 وابزان زەوابت دانرا بوو شریعت ئەو زەوابتانەیە ئەگەر لە بزەنج وەکو بنەما وەرگیرا بنەما وەرجی دەبینن عەرەبی سعودی ئەگەڕت نەبم گەیشت بووە 169 من دەوڵەت لە جیهاندا دووەلی ئەسکەندیناڤیە لە پێشەوە بوون کە لە کاتێکدا ئەوان کاتە تەطبیقی شریعەت شکل نییە تەطبیق شریعەت ینی خوای گەورە تەماشای شکل و ئەشکال تەماشای ئەعمال و ناوەڕۆک و شتت دەکات و چ دەکەی ینی عالەمی ئیسلامی ڕاستی بەهۆی ئەو پرسیارەی پێشووترت و بوونی فقه وەکو بەدیلێن زۆر دوورکەوتۆ لە ئەسڵا دینەکەی خۆی کە ئەوانەیە ئەی باست کرد ئەو چار مۆزوع ئەو چار شتەی باست کرد تەکمیلەی شەشەکە ئینی جاعل فی الأرض خلیفە بەزان چۆنە معنەی خلیفە ئێستا مەسەڵەن تەبیعەت خلیفە نییە مانگ و ڕۆژ و ئەستێرە و تەبیعەت هیچیان حتا ئەمری خوای ئەی پێدەگرێ وەحی خلیفە نییە ئینسان خلیفەیە خلیفە چێ یعنی لەوەشە ئەو پانتاییە ئەو پێدەگوترێ مخەیرەمان درێتی هەر کەسێک لەو ئاەتە گەیشت پێ قەت نارێ ئینسان مسەیرە کۆتایی دلوی بە معنای بەشێک لە دەسەڵاتی خوای گەورە درایتە ئینسان بێ ئەوەی لە دەسەڵاتی خوای کەم کاتەوە خلیفە ئەوهای معنایەکی یعنی هەموو ئیشەکانیش لێ دەست پێ دەکاتن یعنی ئەو ئاەتە تەکمیل ئەوەن کە ئەگە ئەو چارەیتەوەکەی ئەتوو بە معنای بەکامیلی بەرجەستەی ئینی جاعل فی الأرض خلیفەتن کەواتە ئەو چوار ئاەتێک کە باسمان کرد وەڵامە لە بۆ ئەوەش کە خوای پەروەردگار خەلقناکم عەبەثا وأنکم إلینا لا ترجعون وەکو هەڕەشەیەکە کە ئینسان بۆ ئەوە نهاتوتە سەر زەوی کە هەر عەبەثی بێ ینی زۆر زۆر چۆن ئەجە لێرە شتەکە با لەبیرمان نەچێت باش کەواتە ئەلێرەدا مەبەستی هاتنی ئینسان لە بەزەرزەوی بەدەقیقی دەردەکەی هەموو سیفاتەکانی خوایی حەزی کردیە بەرجەستەی خەڵقی بکالێ ئینسان یەک لەوانەیە هاتیە ئایا دەتوانی خەلیفایەتێک بکە ئایا دەتوانی ئەو عەدالەتە بکە ئایا دەتوانی عیبادەتەکە بکە و باسیمان کرد عیبادەتەکەم بە معنایەکی فراوان بە معنای هەلس و کەوتە هەیوە دەزانی ئەمن تازە باسمان کرد تاعەت و نوێژ و ڕۆژی و شتی خۆت ئەوەندە عیبادەت نەخێ عیبادەت بە معنای وەکووری هەلسوکەوتی سیاسیە هەلسوکەوتی ئابووریە ئەتوو تاجری ئەتوو سیاسی ئەتوو مەزلومی ئەتوو دەبێت دژی زاڵم ئەمار و بەرەو پێشچوونی ژیانی ئینسانی تەتەورکردن فکرکردنەوە يعني للريزي خواپەرسێکی زۆر زۆر والذين يتفكرون في خلق السماوات الذين يتفكرون في خلق السماوات زانا يعني لچێن ڕاددانرێ ئەوە هەموو عیبادەتە یەک نقطە هەیە ڕەنگە هەیە برێ ئەوە شار عبودیەتە و کۆیل و ئەخ کۆی ئینسان لەبەرچی ئازاد نەبی تەماشاکە ئینسان ئایا لە تاریخدا دیتمان ئینسان کۆیلەی یەک نەفەریە لە چ دەردەسەریەکی دابوو نیزامی کۆیلایەتی زانم یەک نمونەی دیتمەوە منداری ئەو کۆیلەی بەعستەم دەستدا بە شتێکی ساحێب هاتیە هەر پێنج پەنجەی لە پێش چای بابی بە تەور لیدا کەوا ئەو پەڕی درەندەیە ئەوە کۆیلی نەفەرێتی ئەجارە ئەدێگە ببیە کۆیلەی بنەماڵەکی ڕەک ئازادی زیاد دەبی ئەدێگە جارە ببیە کۆیلەی وەکوبری میلەتەکی تاوە ئەدێگە ببیە کۆیلەی دەوڵەتەکی ئازادیەکە زۆر زۆر زیاد ئەوە هەر لە سنووری کۆیلە بوون هەر کۆیلە بوون ئەدێگە ببیە کۆیلەی مثلا دەوڵەتەکی عالەمی زۆر زیادی کرد ئەدێگە ببیە کۆیلەی وەکوبری گەردوون کە پێی دەگوترێ کۆسمۆپۆلۆتی مواطنی گەردوونی زۆر ئازادی ئەدێگە بیە کۆیلەی خوایە کە هەموو کۆیلە ئەگە بیە خەلیفەی خوای ئەو کۆیلەیە دەگاتە ئاستی خەلیفە هەرعینی کۆیل لە کۆیلی ڕادەست پێمان پێ بەس چوە ئازادیەکی زۆر زۆر گەورە کاتە ئەو کۆیلەی عبودیەتی ئیلا لیعبدون گەورەت هیچ مطلقاً ئازادی لەوەی زیاتر ئازادی بەدی ناکەی لە جیهاندا لەسەر دەستی ئینسان لەسەر دەستی تەبیعەت لەسەر هیچ دەستەچی یان ئەو خاڵێ زۆر کاتە زۆر جودایە ئەوەی ئەو مەفهومی ئەمە تێگەیشتینە لەگەر ئەوەی کە
لە ئەسڵدا و لە جەوهەردا ما باستیتی. زۆر باش. هیوادارم وەڵامی ئەو پرسیارەمان گەیاندە بێ و بەڕێزان لە بینەران دەکرێن متابعی زیاتریش بکەن. بێگومان لە فەرمودەکانی پێغەمبەر صلی الله علیه و سلم دەکرێت بابەتی دیکەش کە تەکمیل بۆ بابەتەیە بتوان وەڵامی باشتریش دەوڵەمەندتری بکەن. یانی مامۆستا من کاتم کەم ماوە ڕەنگە ناتوانم ینی بەڕاستی لەو بەرنمەیە وەڵامی پرسیاری سێم بەدەستکەوێت چارەنووسی مرۆڤ بەرەو کوێیە بۆیە هەڵی دەگرم لەو بەرنامەی دابێ. بەڵام بە گەڕانەوە بۆ ڕێی بینەران کە لە کۆمنتەکان دەیان بینین دووشت سەرنجی ڕاکێشام ڕاستی پێم خۆشە لە بەرنامە باسی بکەین و پێم خۆشە ئەو بەڕێزانەی کە نووسیویانە ئەوانیش متابعیان هەبێ و بیبینن. یەکیانەوەیە کە باز لەوە دەکات زەوی بۆ ئینسان وا مستەخەر نەکراوە کە ئینسان لە ناوی بژێ بەڵکەوە ئینسانە خۆی لەگەڵ سروشتی زەوی ڕێک دەخاتن و لە ناویدا دەژێ. ئەوە ڕاستە؟ دەزانی ئەوە ڕێی هەندێک لە فەیلسوفەکانە بۆ نمونە کارل مارکس یان ریکاردۆ ئادەم سمیت لەبارەی اقتصاد ینی ڕێیان بۆ ئەرێ قیمەی اقتصادی قیمە ینی طبعا نظرێکی بەقووەتە سەرپلس ڤالیو یان قیمە فائزە زۆر گرنگە ڕاستی جوانیان هینە بەڵام اعتمادیان کردە سەر تەنها عملی ئینسان ینی سەرچاوی قیمە سەرچاوی قیمەتی اقتصاد ملکێت یان هاتە تەنها وەکوری عملی ئینسانیان کردە ئەساس نظامی ئیشتراکی و نظامی شوێ لە ساوی دروستووە ئەو قیمە بەڵام ئیهمالی ئەوەی کرایە قیمە طەبیعیەکەی بۆ نمونە من عینی عملی ئینسان کارل مارکس وەرە ئەو ئینسانی بەسەر مریخ 1 ساڵ ئیشی پێ بکە دەبزانێت ئینتاجی قیمەی چەند دەبی کەواتە ئینسان ناتوانێت خۆی بگونجێنێ ناتوانێت دەبێت لۆی گونجاو کرا ئەگەر ئەو هەموو یەک ینی نعمەت الظاهر و نعمەت الباطن یعنی ئەگەر ئەوانی لەسەر زەوی هەزاران هەزار شروتی لە بۆ تەوەفیر کرا ئەو دەتوانی ئیش بکە ئینسان ئاگای لە خۆی نییە لە کاتێ ئەمە بەس تەماشای یەک دەکەین یان بەس قسەی دەکەین 10,000 قانون ئیش دەکە ماگەمان لێ نییە ئەمە زانین بەس لایەنە ئیرادیەکەیە ئەو زۆر پێمان مهمە یەک خاوەنی ئەوەندەیە خاوەنی ئەوەندە داهاتە وەرە ئەسڵەکەی تەماشاکە ئەتووی ئەو شتە دروست کردیا ئەتووی ئەو زراعەت کردیا لە قورئان ئەوەی دەپرسی أنتم تزرعونه أم نحن الخالقون يعني نحن الزارعون برو لا شوێنەچکە بچین بڕۆ لە ناو شاخ و داخەچەوەی بچینە لەسەر بەردەکی بچینە بڕۆ لە مریخ دەدەمێ مشتریت بڕۆنی گردونت هەموو دەدەمێ بێجگە لە زەوی. زۆر باشە مامۆستا لە هەندێک لە کۆمنتەکان تەرکیز لەوە دەکرێتن کە مەسەلەی ئاسمان بوونی نییە دەشی بەستنەوە بە لایەنە زانستیەکەی کە ڕەنگە هەندێک لەوانەیە کە خۆیان بە مولحید یان بە بێباوەڕ بە ئاینەکان دادەنێن ئەو ڕێیان هەبێ ئەو ئەسڵەکەی چۆن خۆی ئەوە خەتەکی فەلسەفی قەدیم پێیان دەگوت میسالی ذاتی یعنی مجموعە فەیلسوفی سەر لێ شێوە دەڵێن ئەو واقعە بوونی نییە مثلا قورئان بەعکس خلق السماوات بالحق يعني توقع تعيد لوي او شكت هذه حق واي كديبيني هي دريوا نيتنا ارض واسماء چۆن ئەدیەوە گەردونە گەورە و ئەوم ڕۆژ ئەدیەوە تیشی ڕۆژی دەگاتە لای ما ئەدیەوە مانگە ئەدیەوە ئەستێرەکانەوە وای ڕاستە پێشووتر بەستمە بڵ لەسەر ئەساسێک ئەوان ڕەتی دەکەنەوە بەڵگەیان هەیە هیچ ئەوە تەنها تەسەووری عەقلی بەشەرە دەنە نییە بەس ئەدیەوە ژیانی خۆیت ئەسڵ ئەوان دەگەنە ڕادەتی بەسەچیان موجودیشن لەو مۆزوعی خەتی فەلسەفی وجود بەسەچیان خەتی میسالی ذاتی ئەو مەشهورە ئەوە لەوانە بەس بە فەلسەفەی سەر لێ شێوا وەسف دەکرێت بە فەلسەفەی فەوزا وەسف دەکرێن کە دەرێ ئەوەی دەیبینی بەس لە ناو مێشک و خەیارمان دەیەوێت کە نییە ئاعتراف بە واقعی مەوزوعی ناکەن واقعی مەوزوعیش ئەساسە ئێستا ڕەت بووە ئەو برادرانی ئەو تێبینیان ناردیە ئەوەی زۆر کۆنە ینی وەکوێ زانی چۆن ئەم خێرایی شتەکەت پێێنم طبعا ئاین زۆر ئاعترافی بە گەردون کردێ و نەگەردون حوت پێشترێ ئەو ئاعترافە کەم بوو یەکەم جار دەیان گوڵ هەر ئەو مەجموعەی شەمسیە و لە مێشک و دەوروبەرمە دوای کە عیلم زۆر تەتەڕێ ئەو جوت وەڵاهی ئەوە مەجرەی دەربت تەبانە ئەوە گەردونە دوای ئێستا 100 ملیۆنی وەکووی هەیە دوایی ئەوەی گەیشتە ڕادەی کاکە بە دەیان هەزار گەردونی تریشێ طبعا ئاخیری من دڵنییا پاش 100 ساڵ دەگەڕێنەوە سەرەوەی تەنها 7 گەردون هەیە مادەم لە دین لە قورئان و لە ئینجیل و سبع سماوات سبع سماوات دەکەن
حەفت ئاسمانی حەفت جۆرە ئاسمان دەستەکان خۆشی مامۆستا سوپاس دەکەم بەڕێزانە من دەبێت ئاخرشت بڵێم ینی ئەو کۆمنتانەی کە دەینووسن کۆمنتی زۆر هاتووە هەم بە دەستخۆشی هەم بەڕێی جیاواز هەم بە ڕەخنەگرتن هەم بە پێشنیار ئێمە ئەو شتانی کە پەیوەستە بە بەرنامەکەی ئێمە لە ڕووی علمیەوە دەکرێت بیکەنە پرسیار ئێمە دەیکەنە پرسیار ئاڕاستی مامۆستای دەکەین و پێشمان خۆشە هەموو ڕاجیاوازەکانیش لە کۆمنتەکان ئاساییە ئێمە ڕێز لە هەموو ڕایەکان دەگرین چ ئەوەی کەواتە ئیدی بەرنامەکە و بابەتەکان دەکات چ ئەوەی کەەوە معارزە چ ئەوەی کە ڕەتی دەکاتەوە بەڵام پێمان خۆشە لە کۆمنتەکان زیاتر ئەوەی کە بابەتێک لە بەرنامەکە ئێمە تەوەرەیەک ڕەت دەکاتەوە پاڵپشت بە دەقێک هەبێ پاڵپشت بە بابەتێکی زانستی هەبێ هەر لە ڕوانگەی ڕەتفعلێکی ناخیەوە نەبێتن سوپاسان دەکەین تا دیدار و تا بەرنامەیەکی دیکە هەر شاد وڵات ئاودان خواتان لەگەڵ